خۆشەویستان ئەوە بگەی هەڵبەستە دەرێ هانام بە بەرتووە خوایە کەسی بێکەسان خۆتی ئاوەدان کردێ ناوە چەند خۆشە بوارە زۆتی ئەو سارگەت خۆش دەبی بێبەرابی تەلەلخێم ناسر و میلی هۆرتی چیژ و کار چوینە کەنگران بە کۆمەر و جۆجۆتی چەندە حەرێمگرانە چیژی پلکە مرۆتی شەرمن و قسە شیرن هەنزیری شەرەبۆتی پرسیاری بابیم لێ کرد دەرێ چویتە چاربۆتی سەلام بەعام لۆخەرچی هیران لەگەر بێرکۆتی مەخسووز لە مام قادر و ڕەشۆ و ڕەسوورگەرۆتی پێناو خوار و درەژنەکە دەرەی سەرکە بزۆتی وەختە لە دەستت هەرێم بە پێخواسی و سەرکۆتی بچم لۆ هەوارغەری مارێ حاجی پیرۆتی دردە سوتێ لۆبنەگە و جۆخین و کاوکۆتی واللهی بە حەول و قوتی خودای ئەوسار کاوکۆت هەن زۆر دەبی بەرەکەتەکە وها دەبی ئینشاءڵە پێڕاناگەر خڕیکەنەوە خۆشەویستان هەتا بڕگەچی دی لە هەڵبەست بخواتان دەسپێرم شەوتان شاد خواحافیز